منە تەماتان لە بۆشکێنەوە جەماعات بە هەرەوەزیشی دەکەن گا گڵیان وێ هەڵنەدەیەوە تەماتەکە قوەتێ ناکەن کە گڵت وێ هەڵدانەوە قوەتێ دەکەن تەماتان چاتر دەدەن کە بشکێتەوە تەماتە گە گڵیان وێ هەڵبدرێتەوە بە قوتر دەبێ بەرهەمەکەی زیاترە پاش یەک مانگێ گەزانین تەماتەکە وەی لێ هاتووە کوڵوکەی داوە گڵی وێ هەڵدەدەینەوە هەر ڕۆژە و لە بۆ نەفەرەکی دەچن ئەوڕۆ جەماعات بۆ من هاتوونە خوا خێریان بنووسی یا ڕەبی دەست چاویان خۆش بێ بە هەرەوەز دەکەین هەیە بە هەرەوەز دەکە هەیە بۆ خۆی دەشکێنیتەوە بەس هەر وەکو باب و باپیران هەرەوەز کراوە و خەڵک یارمەتی یەکتری داوە ئەلعان لە گوندی وێزێ لە خوای بەزیاد بێ خەڵک هەر وەکو دەستوری قەدیم کۆن بەسەر دەبا بە هەرەوەز یارمەتی یەکتر دەدەن و تەماتان و خیار و ئیشی دەگەڵ یەکتر دەکەن. انی دەچوو دووسێ کاوێ لە غەری کڕینا بە شوانێ بابێ خەزاڵە شۆمۆڕێ سپاردینا خەزاڵە شۆمۆڕێ میر مەلانێ بیانم دەگوتەوە لاسەکەی ئەحمەد خانی ئەتوو هەڕۆوە قەندی لە چووکەلەی ماما کۆیان دەسکەکی سۆمۆسن و هەڵاواڵ و بەیبووناوانم لە بۆ بێنە و ئەوە لاسەکەی ئاحمەد خانی دەچۆوە قەندیلە چونکە لەی ماماکۆیان دەسکەکی سۆمۆسن و هەڵاڵ و بەیبوونانی دەهینا ئەوە پەڵاورەکێ لە لای خو بڵێ ڕادەهینا دەبەگنێ کاما کە لاسی وەردەهینا دەسکی سۆسن و هەڵاماڵ و بەیبوونانی لە دەستی کاوا کە لاسی دەردەهینا. دەنا دوای گلەی لێت. ئەو جەماعەتەی دەیبینی بەشی هەرە زۆری خوێندنی تەواو کردووە بایۆلۆجی تەواو کردووە مامۆستایی تەواو کردووە بەشی کشتتوکاڵی تەواو کردووە بەڵام بەداخەوە ئەو ئێستا خاکەنازێکی داوەتە دەست خۆی لە جاتی قەڵەم و دەفتەر ئەو خاکە قەنازە لە سای ئەو حکوومەتەی هەم قەڵەمە هەم دەفتەرە خۆی پێدەژێنی ئەویش هەموو ڕۆژان هەواڵێک دێ کاکە دە کیلۆ بە هەزاری کیلۆی 100 هزار تێبا دەکا جا کەس تا ئێستا هەواڵێکی خۆش ناتەوە بڵێت تەمات ئەوڕۆ ئەوسا ئەوەندیش دەکا مڵکم بە ئیزارە گراون کیمیا بە دەرمان بژار دەرمان ئەنواح دەرمان کردی هەموو شتەکانی بۆ هەیە نیوەکارە هەیە کابرا مەچی بە ئیزارە گرتووە دەرمانەکە هەموو شتەکانیشی بە ئیسلای بۆ کرد کابرا کوولەکەی لێ کردوتەوە بە فەری هەڵاو سەرێک فڕی داوە ئەو فڕی داوە ئەو کەندەی کابرا بۆ توێتا ئەلێرە بردووە 6000 قەرزدار بۆتەوە یەک توێتا کولەکەی بردووەتە ئەلوەی لەوێ 6000 دینار قەرزدار بۆتەوە کابرا 6000 کەش داوە لەوە لە حکوومەتی هەریم ئەگەر بڵێم وەکو ئاوڕێک بەو جوتیارە هەژار و فەقیر و خەڵک و کەم دەرامەتی بداتەوە لە کاتی خۆیدا لە ئێستاوە بڵێن بەشێکی پێگەیوە بەڵام ئەگە حەدودەکان داخات هاوکارەکەشان بکە ئەگەر لە کیمیا و شتیش داوە بڵێن ئەوە نەکرا دەتوانی بەرهەمی هاوردە نێڵی ئەوەی دیکە تۆزێک بگری بۆی ئەو جوتیارە ساڵێکی دیکە بێتەوە تۆزێک بە دڵخۆشی و ئیشێک بکە ئەگەر ئەوەی نەکەن تەمان ئێمە هەموو تێدا زەرمەند دەبین بەڵام پشت بەخوای گەورە ئیشاڵڵا چاو لە ڕحمی خوایە و لە دەستی واشە گەوانیش هاوکاریی ئەو خەڵکی بکەن بەشێکیان بگەڕێتەوە.